هەڵکردنی ئاڵای کوردستان لە مانگی ڕابردوودا لە کرکوک ئەگەر بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان هەواڵێکی مژدەبەخش بوو بێ ئەوە بۆ هاوڵاتیانی سنووری داریگەرمیان زیاتر مایی دڵخۆشیە چونکە بە گەڕانەوەی کرکوک دوای هەڵکردنی ئاڵای کوردستان بۆ سەر هەرێمی کوردستان ئەوە بەشێکی زۆر لە ناوچەکانی سنووری داریگەرمیان دەگەڕێنەوە سەر ئەو پارێزگایە چونکە لە ماوەکانی ڕابردوودا بەشێکی بەرچاو لە ناوچەکانی سنووری داریگەرمیان سەر بە کرکوک بوون بۆ ئەوەش کادرێکی حزبی شیووعی کوردستان لە سنووری کفری دەڵێ ئێمە پێشوازی لەو هەنگاوە دەکەین پەرلەمانتارێکی کوردیش لە بەغدا دەڵێت هەڵکردنی ئاڵای کوردستان لەم قۆناغەدا کوردی لە بەغدا کۆ کردەوە ئێمە وەک حزبی شیووعی پشتگیری لە هەڵکردنی ئاڵای کوردستان دەکەین لە کەرکووک مافێکی ڕەوای گەلی کوردە لەگەڵ ئەوەشدا پشتگیری مافی هەموو نەتەوەکانی تر لە کەرکووک دەکەین و پێشەلکردنی هیچ مافی هیچ نەتەوەیەک بە قابیل قبوڵ نازانین چکم لە ساڵەکانی 57 کفری تعلیب کراوە سەر بە کەرکووک بووە و ئێستاکە دابڕێنراوە لە کەرکووک تا ئێستاش ساق نەبووتەوە بەسەر ئیسر لەسەر دیالەی حالیە من سوپاسی ئەنجومەنی پارێزگای کەرکووک چونکە بەهۆی بەریاری ئەنجومەنی پارێزگای کەرکووک هەموو کوردیەکی گرد لە بەغدا دوای سێ ساڵ لە پرش و بڵاوی لە نەبوونی یەکریزی لە نەبوونی یەکدەنگی بەهۆی بریاری ئەنجومەنی پارێزگای کەرکووک بە هەڵدنی ئاڵای کوردستان هەموو کوردی کۆ کرد لە بەغدا بۆیە من دەڵێم دەبۆیە ئەم هەنگاوە زووتر بکردایە و هەروەهاش ئەمە مافێکی دەستوری و یاساییەوە هەموو عەرەب یەکی گرت و جەختی لەسەر ئەوە کرد کە دەبێت ئاڵای کوردستان بێتە خۆرەوە بەڵام ئێمە وەکو هەموو فراکسیۆنی کوردستانەکان دژی ئەم هەڵوێستی بووین و هەروەهاش پێمان وتن بە هیچ شێوەیەک ئەم ئاڵا بەخێنەی هەموو شەهیدانی کوردستان بەرزکراوەتەوە نابێت بێتە خوارەوە هاوڵاتیانی سنووری داریگەرمیان داواکارن وەک چۆن کورد لەسەر پرسی هەڵکردنی ئاڵا یەکدەنگ بووە لەسەر تەواوی پرسەکانی دیکەش ئاوا یەکدەنگ و یەکگوتار بێ ئاڵای کوردستان پێویستی بە یەکڕێزی هەیە پێویستی بە یەکڕێزی قیادەی کوردی یعنی هەموو قیادەی کوردی بڕیار بدەن لەسەر ئەوەی یەکدەنگ بوونی کۆک بوون لەبەر ئەوە بتوانن هەر ئەگەرێک ڕوبەڕوویان بێت و بە یەکدەنگ ئەتوانن ڕوبەڕووی ئەو ئەگەرانن بەڵام ئەگەر بە بڕیاری تاکە شەخص بێت ئەمە خۆی ناکۆکیی زیاتر ئەکات من داوام هەیە هەموو کوردیەک بن بە تایبەتی لە پەرلەمانی عێراق و هەموو کوردیەک بێت بۆ ئەوەی ئاڵاگەمان سەرکەوێت هەڵکردنی ئاڵای کوردستان لە کەرکووکی کوردستان جێگەی خۆشحاڵی هاوڵاتیانی هەرێمی کوردستانە هاوڵاتیانی هەرێمی کوردستان دەڵێن چۆن کورد لە هەرێمی کوردستان و لە بەغدا یەکەڵوێست و لەسەر پرسی ئاڵا پێویستە لەسەر پرسەکانی دیکەش یەکەڵوێست و یەکدەنگ بێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان